هەچ کەسێک هەڵەسێ مافیا قەت تەواو نابێت لە عێراق. لە ئەزەلەوە مافیا هەبوو تاکو ئیستاکە. لە گەڕەکی شوێرزی شاری کەرکوک، ئەمە ئەوەی لە پشتی منەوەیە، ژمارەیەک هاوڵاتی و دانیشتووی ئەم گەڕەکە گردبوونەتەوە لە دژی ئەوەی پارچە زەوییەک هەیە لەم شوێنەی کە لێی ڕاوەستاوم، لەلایەن کەسانی نەناسراوە هەوڵ دەدرێت ئەم زەوییە دابەش بکرێت و بفرۆشێت و پرۆژەی لەسەر بکرێت، بەڵام دانیشتووانی گەڕەکەکە ئامادە نین بکرێت بەوە، داوا دەکەن بکرێت بە پرۆژەی خزمەتگوزاری لەسەر ئەنجام بدرێت. هاوڵاتیەک وەرگرم دەربارەی ئەم کێشەیە کە بزانم بۆچی کۆبووتەوە. ئەم کاتت باش؟ ئەم کاتی تۆ باش بە قوربان. بکرە باسی ئەومان بۆ کەی بۆچی گرد بوونەتەوە؟ وەڵای کۆبوونەوەکەمان لەسەر ئەوەیە ئەم قوتە عەرزە هەیە لێرە عەلە ئەساس بکرێ بە پرۆژەیە. من بە ناوی ئەم هەموو گەڕەکە و قسە ئەم مەنتیقە کامل ئەمانەوێ بکرێ بە شتێ ئەم مناڵانە ئیسفادەی لێ بکا. ئێمە وەکو خۆمان هیچمان ناوێ لێیان. لە هیچ شێوەیەک نەک مەترێک عەرز کەس نایەوێ بکرێ بە قوتابخانەیە بکرێ بە ساحەیەکی تۆپان بکرێ مەرکەز سەحیە من ئەمە کوڕمە لەگەڵ کچێکمە سیارەم بۆیان گردووە هەموو مانگێ 600 هەزار دینار ئێم بە سیارە ئەیبەوە هێنێتەوە بۆم تێگەی لە من ئێ مەرکەز سەحیەکی لێ نییە من وەکو شخصی خۆم مەرکەز سەحیەکەم لە ناو شوقەکانە یعنی گەشتێکم بەسەرا بێ بچم بۆ ئەوێ ئێ معقولە ئەوە تا ئەوە ماڵمە دووەم قوتعە ماڵی خۆمە. ئەمانێ مەرکەز سەحیەکی باشمان بۆ بکرێ، قوتابخانەیەکمان بۆ بکرێ، ساحەیە تۆمان بکرێ بۆ ئەم مناڵانە. باوەڕ و قەناعەت هەبێ لە حەوتی بەیانیەوە لە هەشتی بەیانیەوە ئا ئەم کۆڵانانە هەمووی هەموو کۆڵانێ 10 مناڵ 15 مناڵی تایە سەر و تۆپێکیان پێ تۆپ لە شەق لەو تۆپیان حتا بێزارە بن. یعنی خەڵک خەوی نەماوە دەست مناڵەوە ئەمانیش حەقیانە ئێمە ناڵێ حەقیان نییە هەموو کەسی حەقیەتی. یاعی ئەم مناڵە بۆچی بڕا لە کۆڵانێ تر تۆپان بکا خەڵک لێیە یان خەڵک دەریکا ئەمانەوێ بکرێ بە ساحێکی تۆپان بکە ئەوەی کەوا خەڵک داوایە. ئەم عەردە 10 کەڕە تەعویزی وەرگرتوە لە حکومەت حکومەت ڕمانی ئەم جنگڵاوە تەخت کرا دینارێ تەعویز وەرنەگرا ئەم کابرا کە خۆی کرۆتە خاوەنی تورکمانە 10 کەڕە تورکمان بێ عەرەب بێ کورد بێ پارەی وەرگردووە ئەم عەردە حاڵەتێک لیم ببێتە ستی هەموو شەوێ ستێکی ئەستێنم ئەزانی بووە ئەمە یانەوێت دەوروبەری بکەن بە دویار ئێوە حیوان لێرە بەخێوەکەن ئەم سیتی بڕۆن بۆ دەرەوەی کەرکک نەکبێتە ئێرە مەکتەبێکی تیانە واز لە مزگەوت بێنە سە نامانەوێ مزگەوت کاکە منە مزگەوتمان زۆرە لەخوا بە زیاد بێ مەکتەبمان پێویستە مستەوسەفمان پێویستە ساحەمان پێویستە یەخوا قبوڵەکان من دووسێ مناڵمێ هەر قلی بەرم بۆ شوێنێ هەچ کەسێک هەڵەسێ مافیا قەت تەواو نابێت لە عێراق لە ئەزەلەوە مافیا هەبوو تاکو ئیستاکە ئەمەی دی ئەڵێ من ئەیکەم کەسش نایکات ئەم زەرعاتە چەند ساڵە لێرانەیە ماڵی ئاوا بێ یەک مەدەنی عەردێکی لێرە نەکڕیوە 25 ساڵە لێرە زەرعاتە حکومەت تەعویزی دا پێی لەبان پارەکەی خۆیەوە 48 ملیار دیناری وەرگردووە بە بەڵگەوە با بڕا لە محافظە تەئکید کە لە ئەملاک لە بەغا بۆ خەڵک وازانێ خەڵک فەقیر نییە ناوەکەی لێبدا لە ئەملاک دەرەچێ کاکە گیان ئەمڕۆ فەیسبووکەیە پەیجەیە تۆ هاتوویتە لێرانە ڕزقی ئەم عالەمە ئەبڕی پەیجەکە نازانی لە کوێوە خەڵک دێت کاکە خەڵک ئێستاکە لە دراوسێکەی خۆی ئەمانە کە ئێمە خەڵکی جنگڵاوین چەندها ساڵە پێکەوەین ئێمە قبول ناکەین بە هیچ جۆرێ دێ ئەمبا بۆ مەرکەز هەفتەیەکەم خێونێ لەگەڵ هەموو مەرکەزەکانە لەوەی اتفاقێ بێ کاکە پارەیە پارەت هەبێ لەگەڵ سەرۆک کۆمارە دانشی بە 2 سەعات ڕەسمەگرم لەگەڵیە بەس پارەت نەبێ کەس گوێت لێ ناگرێ ئەڵێ واز بێنەمە شڕوشێتە بۆیان هەیە فڕێت دەنە شێتخانەوە. ئەڵێ کاکە قسەی حەق کات برا گیانەکە ئێمە بە هیچ جۆرێ قبول ناکەین ئەوە لە مێشکی خۆیان دەرکەن لە مێشکی خۆیان دەریکەن بۆ مەکتب حاضرین بۆ مستەوسەف بابیکەن بۆ ساحەی تۆپێن بابیکەن کاکە ئەمانەک پرۆژەی چی ئەوەتانەوە 4 ساڵەوە تەواو نەبووە هەر پڕی پشیلە و سەگە ئیش و کارمانیە ئەنجارە ئەمە بکرێ بە پرۆژە مر نازانی لە موسڵەوە خەڵکت بۆ دیە لە حەویزەوە دیە لە ئەنبارەوە لە ڕومادیەوە ئێ هەمووی مەنتیقەی سەکەنیە کاکە ئێرە پرۆژە چۆنە بێ لێرانە.